کە پرشنگێکی چاوی دەنێرێ، سوپای تاریکی گیانی دەسپێرێ. با ئەگەر بۆنی ئەوی هێنابێ، شمشاڵ پێویستی بە ژەنیار نابێ. جێژوان ئەگەر بیابانیش بێ باخچەی پاشایە تا دڵ بە زەبری ئەڤین لێ بدا ژین دوایی نایە. ئەگەر دەخوازی چی هۆشت هەیە ببێ بە هەڵم ڕێگەی مەیخانەم هەڵبژاردووە وەرە لەگەڵم. هەموو جوانییەک دڵۆپێ ئاوە لە ئۆقیانووسی جوانی خوای مەزن کەس نییە بڵێ من بە دڵۆپێ تینوێتیم دەشکێ مەگەر درۆزن. کە گیانم سپارد تەرمەکەم بەرن بۆ لای دڵبەرم. ماچێکم بکە دەست بەجێ ڕۆحم دێتەوە بەرم. سوێندم خواردووە هەر بە ناوی یار ئیدی سوێند بخۆم. گەر ئەم بەڵێنەم شکاند بەڵێن بێ خۆش نەبم لە خۆم. هەر شکۆ لە کن من سەرمایە بوو بە هۆی عیشقەوە ئەویش زایە بوو چاوەڕێی شنەی شەماڵم دەکرد مەخابن کە هات ڕەشەبایە بوو. پرسی لەگەڵ کێ هاتی بۆ ئێرە گوتم تاپۆی تۆ لێی پرسیم ئەدی کێ بانگی کردی؟ پێیم گوت بۆی تۆ. نیازی چیت هەیە ڕاز و گلەیی؟ بە ئومێدی چیت سۆز و بەزەیی؟ چاوم دەفڕێت و بە ڕیتمی خێرا دڵم لێ دەدا، دڵنیام پەیکێ مژدەی هاتنی یارم پێ دەدا. ئەم دەستم جامێ شەرابی پێیە، ئەوەی تر دەستی یاری گرتووە. ژین ئەوە نییە هەناسە بدەی، بێ ماچ و مەی ژین بە فیڕۆ چووە. پێویستم بە دوو چاوی تریشە، بۆ ئەوەی قووڵتر لە ڕووت ڕامێنم. ئاخر سەفەری دوورم لەبەرە. وەک توێشوو بۆ ڕێ بەکاری دێنم. من سوود نابینم لە ئاوی ژیان. بە گڕی عیشقم دەبێ بە هەڵم. خودێ خۆی نەیە بە هانامەوە. بەری خۆر دەگرێ هەوری دووکەڵم. ڕووت دامەپۆشە ئاخر بە نیگای چاوی تۆ دەژیم. کە هەوری چارشێو ڕووت بزر دەکا ڕۆح دەڵێ تەزیم. ئەڤین حەرام بێ شتێ نامێنێ ئینسان بۆی بژی چی وەعز هەیە دەیکەم بە ساقەی تاڵێکی قژی. من بۆیە دەڵێم دونیای دی هەیە چونکە سبەینێ لە ئەمڕۆ ناچێ دونیا هەر دەڵێی ڕەوتی ڕووبارە کە ئاوی نوێ هات کۆن دەبێ لاچێ. کاژ فڕێ بدە وەک مار لە پێستی خۆت بچۆ دەرێ. دەرگای نوێ واز کە مەکەوە شوێنی هیچ پەیامبەرێ. پێت وایە کەسم خۆش نەویستووە؟ بۆیە تا ئێستا شیعرم نەوتووە؟ نا، دڵم پڕە لە خۆشەویستی، لە عیشقێک شیعر ناگاتە ئاستی. بۆ ئەوەی گمەی بگاتە لای خوا. کۆتر لە دڵما هێلینی چێ کرد. ئاخر دەیزانی عاشقی خودام. بەرەو لای خودایش عیشقە تاقە پرد. ڕۆحی پاکژی عاشق بێتە گۆ، گۆی زەوی هەمووی دەبێ بە پشکۆ. نە مەی دەمێنێ، نە نەی، نە ئاواز، نە جێگەیەکیش بیکەین بە گڵکۆ. ڕووباری ڕۆحم ئاوی ئەڤینی تۆی پێدا دەڕوا بۆیە هێندە زوو نامەم دەگاتە عەرشی بەرزی خوا. کە بێدەنگم و لەناکاو سیمام بە زەردەخەنە دەگەشێتەوە ئەوە تێک نەچووم گفتێکی خۆشی یاری شیرینم وە بیر دێتەوە. ڕایخەن فەرشی سوور نازدار لە ڕێیە بە باخچە بڵێن بەهار لە ڕێیە. هاکا با بۆنی دڵبەری هێنا میسک و مێخەک و عەنبەری هێنا. مەمان دەرە بەر ڕێژنەی مۆچیاری دە ئەوەندەی تۆ هۆشیار و وریاین. گەر گوێی لە باوکی گرتبا منداڵ ئێستاش لە چاخی بەردینا دەژیاین.